زۆرینەی ڕەهای ڕاپرسییەکانی هەڵبژاردنی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەو ئاڕاستەیە بوون کە دەنگی کامالا هاریس زیاترن و ئەگەری سەرکەوتنی زیاترە، تەنانەت زۆربەی کات دۆناڵد ترامپ بە ڕێژەیەکی زۆر لە دوای ناوبراوەوە دەردەکەوت. بەڵام سەرکەوتنی گەورەی ترامپ هەموو ڕاپرسییەکانی بە درۆ خستەوە، هەر بۆیە ناوبراو لە وتاری سەرکەوتنیدا ئاماژەی بە ڕاگەیاندنی دوژمنکارانە کرد کە زۆریان هەوڵداوە بۆ ناشرینکردنی. چاودێران سەرکەوتنی ترامپ بۆ هۆکارەکانی ئابووری و کۆمەڵایەتی و جەنگی سەر غەززە دەگێڕنەوە. ناوبراو بازرگانێکی ناوداری ئەمریکایە و لە بواری ئابووریدا سەرکەوتووە، لە چوار ساڵی یەکەمی سەرۆکایەتیدا توانیویەتی نرخەکانی ئەو بابەتانەی کە پەیوەندی بە بژێوی هاوڵاتیانی ئەمریکاوە هەیە دابەزێنێت، بۆیە جەماوەر بۆ بەڵێنی بەرنامەکانی ئەمجارەشی بڕوایان پێکرد و دەنگیان پێدایەوە. لە ڕووی کۆمەڵایەتیشەوە کۆمارییەکان بە گشتی و دۆناڵد ترامپ بە تایبەتی دژی ئەو یاسا و بنەمایانەن کە بناغەی خێزان و ژیانی کۆمەڵایەتی لاواز دەکەن، دژی هاوڕەگەزبازی و لەباربردنن و ئەوەش هاوڕایە لەگەڵ خواستی چین و توێژی گەورەی پارێزگاری ئەمریکادا. بە پێچەوانەشەوە هەوڵدان بۆ سەپاندنی سزا بە سەر دژانی هاوڕەگەزباز و لە باربردندا زیاتر لە شارە گەورەکان و چینی بەناو ڕۆشنبیری ئەمریکادا باوی هەبوو، بۆیە لەمەشدا ترامپ بردیەوە. لە ماوەی ساڵی ڕابردوودا کە قڕکردنی خەڵکی سڤیلی غەززە بەردەوام بوو، ئیدارەی کۆشکی سپی کە تیایدا کامالا هاریس جێگری جۆ بایدن بوو، نەک هەر لەگەڵ ڕاگرتنی ئەو جەنگە نەبوون، بەڵکو هەموو پێداویستییەکی سەربازییان بۆ قەوارەی زایۆنیستی ژن و منداڵکوژ دابین کرد و لە ژێر ناونیشانی مافی ئیسرائیل لە بەرگری لەخۆکردنیدا هەموو جۆرە چەک و پێداویستییەکیان بۆ دابین کرد و هەموو دەنگە ناڕازیەکانی ناو ئەمریکا و تەنانەت پارتی دیموکراتیشیان سەرکوت کرد. بۆ نموونە لە کۆنگرەی دیاریکردنی هاریس بۆ کاندیدی سەرۆکایەتیدا، ئەندامانی موسوڵمانی ئەو کۆنگرەیان بایکۆت کرد و لە بری ئەوان گرنگیان بە زایۆنیستیەکان دا. بۆیە موسوڵمانانی ئەمریکا کە هەمیشە دەنگیان بە پارتی دیموکرات دابوو، بە تایبەتی لە هەڵبژاردنی یەکلاکەرەوەی حەوت ویلایەتە بەناوبانگەکەی ئەمریکادا، ئەمجارەیان بە سەختی سزای هاریس و پارتی دیموکراتیان دا و شکستێکی گەورەیان بە گەروویاندا کرد. تەنانەت ترامپ لەو سەرکەوتنە گەورەیەی غافڵگیر بوو. هەرچەندە هەندێ چاودێریش هۆکاری شکستخواردنی هاریس بۆ درەنگ کاندیدکردنی و جێگرایەتی بایدنی شکستخواردوو لە ئیدارەی وڵاتدا دەگێڕنەوە، بۆیە ئەو بڕوایەی دروست کرد، ئەو چۆن دەتوانێت گۆڕانکاری دروست بکات کاتێک هیچ ڕۆڵێکی نەبووە لە چاکسازی سەردەمی بایدندا و هەرواش بەردەوام دەبێت لەسەر هەمان سیاسەتی بایدن هەندێکیش تا ئێستا بڕوایان بەوە نییە ژنێک ببێتە سەرۆکی وڵات. We owe loyalty not to a president or a party, but to the Constitution of the United States.